دانە عومەرە، خەڵکی شاری سلێمانیم، تەمەنم 18 ساڵە، لە گەڕەکی وانە دانیشم. هەر لە مناڵەوە خولیا و حەزێکی زۆرم هەبووە بۆ داهێنان لە بواری ئەلکترۆنا و تاوەکو ئێستا چەندین پڕۆژەی ناوازەم دروست کردووە. کۆتا پڕۆژەی من دروستکردنی ئامێری هەناسەدان بوو کە سوپاس بەخوا کاردانەوەیەکی زۆری لێکەوتەوە لە ناو تۆڕە کۆمەڵایەتەکان و سۆشیال میدیایە. پێکهاتەی ئامێری هەناسەدانەکەمان پێکهاتووە لە دوو ماتۆڕ، دوو ماتۆڕی بەهێز، دوو دینەمۆی بەهێز کە پەستان ئەخەنە سەر ambu bag ەکە، ambu bag ەکەش لێوە هەناسەیەکی دەستکردی سەرەتایی بۆ نەخۆشەکە توانێت دابین کا و پێکهاتووە لە شاشەیەک تەواوی زانیارەکان بە بەکارهێنەرەکە نیشانەدا و پێکهاتووە لە دوو volume کە لە ڕێگەیەوە دەتوانانی کۆنترۆڵی پرۆژەکە پێکەیت و مۆدێلی پرۆژەکە بگۆڕی و پێکهاتووە لە microcontroller کە تەواوی پرۆژەکە کۆنترۆڵەکات و لە ڕێگەی کارەبا و لە ڕێگەی پاتریشەوە توانرێ پرۆژەکە بەکار بێنرێت. سەرەتا ئەم ئامێرەیەمە کە دروستمان کردووە بە سەختیەک و ناڕەحەتێکی زۆر زۆر دروستمان کردووە، شتی بە سادەی تاو نەبووە، دەیان جار ئەم ئامێرەمان شکاوە تاوەکو توانێتی بکات ئەم ئاستەی خۆی. ئامێرەکەی ئێمە من ڕۆژی 18 کاتژمێر ئیشم لەسەر کردووە، بە 12 ڕۆژ نزیکەی هەفتە و نیوێک توانیم تەواوی کەم. ئەم ئامێرە دروست کراوە وەکو sample ە، وەکو نمونەیەک. ئەگەر بێت و ئەم نمونەیە، ئەم ئامێرە یارمەتی بدرێت و پەرە پێ بدرێت و لە داهاتوە ئێمە حکومەت داواکارەکانمان جێبەجێ بکە، ئەتوانین لە ڕۆژێکا بۆ نمونە 20 بۆ 30 دانە لەم ئامێرە بە شێوازێکی سەرکەوتوو ستانداردی جیهانی بخینە خزمەتی نەخۆشخانەکانەوە و بێ هیچ کێشێک. ئەم ئامێرەی ئێمە دروستمان کردووە لە ئێستا کە دروستم کردووە نزیکەی 100,000 دیناری تێچووە. ئەگەر لە داهاتووە پەرەی پێ بدرێت و بتوانرێت بخرێتە خزمەتی نەخۆشخانەکانەوە و شتێکی ستانداردی جیهانی و بێ هیچ کێشەیەک دروست بکرێ، ئەو پەڕی گەر زۆر بکات 200 دۆلار بۆ 250 دۆلار، ئەو کاتە گەر ئەونەی تێچێت و ئامێرەکەش ئەتوانێت بێ کێشە بەکار بهێنرێت. پڕۆژەکەمان لەلایەنی تەندروستیەوە بینراوە و کەسانی پسپۆڕ لێدوانیانەوە لەسەر پڕۆژەکە. ئێمە ئەوانیش ئەزانن کە ئامێرەکە سادەیە، ناتوانرێت لە ئێستا ئەم ئامێرە سوودی لێ بندرێت بۆ نەخۆش، بەڵام هەر ئەم ئامێرە و کەمێک گۆڕانکاری و ئەگەر ئەم ئامێرە و کەمێک گۆڕانکاری و پەرەی پێ بدرێ، بەڵێ ئامێرەکە دەتوانێت سوودی لێ ببینرێ. وەلایەنی تەندروستی لێدوانی یاوە دەڵێ وەکو فکرە فکرێکی زۆر جوانە ئەم ئامێرە لە داهاتوو ئەگەر پەرەی پێ بدرێ و کەسانی پسپۆڕ کاری تێ بکە و گرنگی پێ بدرێ لە داهاتوە سوودێکی زۆر زۆری ئەبێ بۆ کەرتی تەندروستی و تایبەت بە نەخۆشی کۆرۆنا. سەبارەت بە پرۆژەکانی ئێمە لە داهاتووە چییە؟ ئێمە پرۆژە و ئامانجێکی زۆرمان هەیە، بەڵام یەکێک لە گرنگترین پرۆژە و ئامانجی ئێمە ئەوەیە کە کار لەسەر ئەوە بکەین لە داهاتوویەکی نزیکە ئەو ئامێرانەی کە بەکارێنین، ئەو ئامێر ئەلکترۆنیانەی کە بەکارێنین دروستکراوی وڵاتی خۆمان بێ. و خۆماڵیانە بێ و لۆگۆی Made in کوردستانی پێوە بێ. ئەگەر ئیشەکەمان خوای گەورە یارمەتیمان بە ئیشەکەمان وا سەرکەوتوو بێت ئێمە ئەمانەوێت لە داهاتووە ڕەوانی دەرەوەی وڵاتیشی بکەین و بیکەین بە کارێکی بازرگانی وەکو هەموو وڵاتانی پێشکەوتووی دنیا. خۆشحاڵیەوە کە من گەنجێکی کورد دەبینم کە لە ئاستێکی زانستی وا پێشکەوتوو بەو تەمەنە کە تەمەنی 18 ساڵە بتوانێت ئامێرێکی هەناسەدانی دەستکرد سەرەتایی لە ماوەی هەفتەیەک بۆ دو ڕۆژە دروستکە بێگومان ئەمە جێگای دەستخۆشی و من لە ئاستێکی زۆر بەرزایی بینم. ئەم ئامێرە وەکو باسمان کرد ئامێرێکی هەناسەدانی دەستکردی سەرەتاییە، واتە هەموو ڕێگایەکی دوور لە هەنگایەکەوە دەست پێکات. ئەمیش کاک دانیار کە بەم ئامێرە دەستی پێکردووە، ئەمە ئامێرە ئامێرێکی هەناسەدانی دەستکردی سادەیە، واتە ئێمە توانین بۆ چەنەها حاڵەت هەیە کە پێویستە بەکاری بێنین، باشترین نمونە لە کاتی گواستنەوەی نەخۆش لە شوێنێکی دوورە دەستەوە بۆ شوێنێکی ناوشار، ئێمە توانین ئەم ئامێرە لە ناو جیهازی ئیسعافە دابنین، لە بری ئەوەی ئەو کارمەندەی کە خەریک بێ بە بە هەناسەدانی دەستکردی نەخۆشەکەوە، بەڵکو خەریک بێ شتەکانی تری بۆ بکا، عیلاجەکانی تری بۆ بکا، ئەم هەناسە ئەم جیهازە جێگەی ئەو هەناسەدانە دەستکردە ئەگرێتەوە کە ئەتوانین ئێمە بۆ ماوەی هەتاکو ڕێگاکە سەعات و نیوێ بۆ دوو سەعاتیش دوور بێ ئەتوانین بەم جیهازە وا بکەین ڕێژەی ئۆکسجینی نەخۆشەکە دانەبەزێت و نەخۆشەکە بە سەلامەتی بگاتە شوێنی خۆی. ئەمە وەکو بەکارهێنانی جیهازەکە وەکو ئەوەی ئایا ئێمە ئەتوانین لە داهاتووە پەرەی پێ بەین؟ بەڵێ ئەتوانین پەرەی پێ بەین، ئەتوانین جیهازەکە بەرەو پێش بەرین کە بتوانین ئێمە بەکارهێنانی زیاتری بۆ بکەین، چون ئێمە جیهازی هەناسەدانی دەستکرد بۆ دوو مەبەست بەکارێنین. مەبەستی یەکەمان لە ناو هۆڵی نەشتەرگەریە بۆ نەخۆشەکان کە ئێمە بەنجی عامیان بۆ بکەین، بەکارهێنانی دووەمیان لە ناو یەکەی چاودێری وردە کە بۆ هەناسەدانی دەستکردی نەخۆشەکان بەکارێنین. لەبەرو ئەم جیهازە بەڵێ ئەکرێت پەرەی پێ بدرێت و لە داهاتوە بۆ هەر مەبەستێکیان بێ بەکاری بهێنین. ئەگەر بێت و ئەم ئامێرە پەرەی پێ بیرێ ئەتوانێ هەم وەکو پێداویستی ناوخۆ پڕ بکاتەوە، وەکو ئێمە بتوانین وەکو جیهازێکی هەناسەدانی دەستکرد لە نەخۆشخانەکانی خۆمانە بەکاری بێنین و چ ئەگەر بگاتەوە ئاستێک کە ئێمە quality جیهازەکەمان باش بێت بە تاکی دەتوانین ئێمە تەنانەت بازرگانی پێ بکەین و بۆ دەری وڵاتانیشی بنێرین. دەکرێت ئەم شتە بکرێت بۆ نا؟ ئێمە شانازی پێوەکەین کە لەسەر جیهازەکە لۆگۆی Made in کوردستانی پێوە بێت کە بزانین ئەم شتە دەستکردە 100% کوردیە کە مایەی دڵخۆشیە بۆ ئێمە.